حەسەن زیرەک چلو حەفت ساڵە لەم گۆڕەدا نێژراوە، بەڵام هێشتا بە دەنگ و ئاوازەکانی زیندووە. ڕۆژنیە خەڵک لە دوور و نزیکەوە خۆیان نەگەێننە ئارامگەکەی. ئەمساڵ لە ساڵیادی کۆسی دوایدا خەڵک لە باشووری کوردستان و ناوچە جیاوازەکانی ڕۆژهەڵاتی کوردستانەوە خۆیان گەیاند بۆ بۆکان تاوکو بەشداری ڕێوڕەسمی ساڵیادی کۆسکردنی زیرەک بکەن. بۆلای کێ بچێ ئەم ماڵ با بەرزەوە، بۆلای کێ بچێ ئەم ماڵ با بەرزەوە، کێ دەرمانم کایە بەدەم عەرزەوە. حاکمە بەمەیدا قەدەنانیم دەتوانین بڵێن جزئی کەسایەتیایەک بووە کە لە مۆسیقای کوردی بەڕاستی کۆڵەکەی مۆسیقای کوردی بووە لە نەزەر مەقاماتەوە، لە نەزەر بەستەوە، کە توانیوێتی بەڕاستی بەشێکی زۆر کاریزمایەک بووە. بەڕاستی بێگومان کاریزما بووە لە مۆسیقای کوردیدا کە تا هەتا هەتایە نێوی لە ئەرسەی هونەر و لە مۆسیقای کوردیدا دەمێنێتەوە. کەسایەتیەکی یەکجار گەورەیە بۆ کورد، وەکو گەنجینەیەکی گەورە وایە لە مۆسیقی کوردیدا. من دەتوانم هەمیشە ئاماژە بەوە دەکەم دەڵم مامۆسا حەسەن زیرەک ئەگەر نەبووایە بۆشایەکی یەکجار یەکجار گەورە دەکەوتە مۆسیقای کوردیەوە. خۆشەویستیەکی زۆری لە دڵی هەر هەموماندا، لە دڵی هەر هەموو تاکێکدا هەیە، تاکێکی کورد. ئەمساڵ ڕێوڕەسمی ساڵیادی کۆسی دوای حەسەن زیرەک لەسەر ئارامگەکەی بەڕێوە نەچوو. چالاکڤانانی کولتوری و هونەری ئامادەکاریان کردبوو لەو ڕۆژەدا بەڕێوڕەسمی جیاواز پێشوازی لە میوانانی بۆنەکە بکەن، بەڵام دامودەستگە ئەمریەکان بەڕێوەچوونی هەر جۆرە ڕێوڕەسمێکیان قەدەغە کردبوو. پێمان وا بوو ڕێوڕەسمێکی شایستە بووم هونەرمەندە مەزنە دەگیرێ بەداخەوە ئێستا کە دەبینن ڕۆژێکی ئاساییە و هیچ ڕێوڕەسمێک لێرە بەڕێوە ناچێت. هەر وەکو مامۆستا حەسەن زیرەک زۆر بە غەریبی و زۆر بە دڵەکی تەنگ و بە پڕگلەیی و پڕڕەنج لەم دنیا کۆچی دوایی کرد. ئەو ڕۆسا ڕۆژەکەشی بەداخەوە زۆر ڕۆژەکی غەریب و ڕۆژەکی بەڕاستی جێگای داخە کە هیچ ڕێوڕەسمێکی شایستە بۆ مامۆستایان نەگیرا. چالاکڤانان دەڵێن دوای ئەوەی کە لە نەورۆزی ئەمساڵدا لەسەر ئارامگەکەی حەسەن زیرەک ڕێوڕەسمی سەری ساڵ بە ئاهەنگێکی تایبەت بەڕێوەچوو، بەڕێوەبردنی چالاکی لەوێ قەدەغە کراوە.